هاوڕێی ئازیز و خوشەویست لەم وانەیەدا بات لە چوونەتی سرینەوەی هەموو فلوینەکانی ئینستاگرام دەکەین، چون بتوانین زۆر بە ئاسانی هەموو فلوینگەکانی ئینستاگرام بسرینەوە. پێویست ناکات دانە بەردانە هەمویان بسرینەوە، زۆر بە ئاسانی دەتوانین بە یەک کلیک هەمووان بسرینەوە. ئەویش پێویستمان بە بەرنامەی ئینستاکلێنە کە دواتر لینکەکەی لە ژێر ڤیدیو لە یوتیوب دادەنێم. لێرە ئێمە ئەم بەرنامەیە دەکەینەوە، یوزەرنامی ئینستاگرامەکەمان دەنووسین لێرە. لێرەش پاسپۆرتەکەمان داخل دەکەین. بەداڕێنەوە ئینستاگرامەکەمان کرایەوە. ئەوە هەموو ئەو فلۆوینانە کە فلۆمان کردووە لە ئینستاگرام، ئەوەش فلۆوێرەکانە ئەوانەیە کە ئێمەیان فلۆ کردووە. ئەمەش ئەو لایکانەیە کە بوو دەتوانین سەیری هەمووان بکەین کە بوو وێنە و ڤیدیۆمان کردووە هەمووان بسرینەوە. بۆ ئێمە پێویستمان ئێستا بە فلۆوینە. ئێمە لێرە دەستنیشان دەکەین هەموو ئەوانەی کە دەمانەوەی بسرینەوە، یەک بەیەک دەستنیشان دەکەین و دواتر کلیک لەسەر ئەکتیون دەکەین. کە کلیکمان کرد لێرە کلیک لەسەر ئونفڵۆ دەکەین، دواتر کلیک لەسەر ئۆکێ دەکەین و چاوەڕێ دەکەین تاکو هەمویان بسڕێنەوە. زۆر بە ئاسانی، زۆر ئەگەر کەم کەم ئونفڵۆکەین باشترە بۆ ئەوەی کێشامان لۆ دروست نابێ. بۆ هەمووان ئونفڵۆ دەبن. ئێستا تەماشا بکەین، لە 71 بوو بە 59 دەتوانین هەر دادا ئونفڵۆ بکەین. تکایە سەبسکرایبی چەنەڵەکەمان بکەن لە یوتیوب.